خوای پەروەردگار ئەفەرموێ ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها هەر نەفسێک کاتی مردنەکەی هات دوا ناکەوێت لەن هەمووی بە ئەداتی نەفی تەبیدیە لەن یعنی هەتا هەتایە بۆ ساتێکیش دوا ناکەوێت إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون کاتێک کەسێک ئاکامی مەرجی ئەگاتێ ئەجەلی دێ حەتمەن ئەو کاتە مردنی بەسەرا دێت و خوای پەروەردگار تاخیری ناکا ئەگەر عەقڵتان پێی بشکێ و پەی پێ ببەن و درکی پێ بکەن و بزانن قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم پێیان بفەرموو ئێوە ئەگەر لەو کاتەیە کە لەو سات و کات و شوێنەیە کە بڕیارە لەو شوێنە ڕۆحتان دەرچێ دوورە شوێنێکی دوورە ئێوە هیچ پەی بەوە نابەن بەڵام خوای پەروەردگار ئیرادەی وایە کە لەو کات و شوێنە ئەو کەسە ڕۆحی دەرچێ ئەبێ خۆی بە پێی خۆی بڕوا یا ئاسانکاری بۆ بکرێ نەقڵ بێ بۆ ئەو شوێنەی وەک وتم لە ئاوەکەیا خنکاوە هەموو ڕێگاکان بۆ ئەوەیە کە بڕوا لەوێ بخنکێ خۆ زەلامێکی زلیشە و لەوانەیە مەلەوانیش بوو ئێمە برایەکی بەڕێزمان ڕەحمەتی خوای لێبێ لە ئاوی تێت لەسەر سنوورە مەلعونەکەی بینی سەردەشت و شارباژێڕ پێشمەرگەکانمان ی بزوتنەوەی ئیسلامی لە سەردەمی کیمیاویە هاتن گەیشتنە ئەوێ و هاواریان کرد لەو گوندانەی ئەوێ کە بڕۆن بۆ لای بزوتنەوەی ئیسلامی پێیان بڵێن بە ئەو مامۆستا بەڕێزەمان بێ مەلەوانە و بمان پەڕێنێتەوە لە ئاوەکە ئەو پیاوە بەڕێزە هات پێشمەرگەکانی پەڕیەوە ئەو بەرخۆشی پێشمەرگە بوو ڕەحمەتی خوای لێ بەڵام کە ئەوانی پەڕاندۆ دوای خۆی خنکە ئەمە ئەجەلی لێرا هاتووە خۆی مەلەوانە ئەگەر وابوایە دکتۆر نەئەبوو بمرێت چونکە دکتۆر ئاگای لە هەموو ڤایرۆسێکە و ئاگای لە هەموو میکرۆبێکە و هەموو نەخۆشیەکان ئەزانێ و هۆکارەکانی ئەزانێ و داو دەرمانێکی زۆری لەلایە بەڵام کابرا دکتۆری دڵە بە نەخۆشی دڵ ئەمرێ ئەویش مەلەوان بوو هەر لەو شوێنەشا ڕەحمەتی خوای لێ بخوای گەورە بە شەهید وەری گرتوێ لە هەردوو تەرەفی شەهیدی پێشمەرگایەتیەکەشیوە کە مجاهیدێ بوو فی سەبیل الله و شەهیدی خنکانەکەش لە ئاوەکە حکمی شەهیدی هەیە والحمدلله.